من ئەمەدی بە ئەحمەد سەمین لە ساڵی 2001 بە کرداری چوومەتە ناو کاری ڕاگەیاندنەوە سەرەتا بە پەیامنێری رادیۆ دەستم پێکرد دواتر بە تەلەڤیزۆن بە ڕۆژنامە بە گۆڤار وە لەگەڵەوە لەگەڵ سایتەکانە وە لە ئێستاشە پەیامنێری کەناڵی ئاسمانی سپێدە و رادیۆی سپێدە FM پێشتر کە لە ماڵی باوکما بووم ئەمە هەر يعني وقت وانا لي ريبواري مالي باوكم بوم لكاتكانا روشن وكاتي ناخواردن بو اما جنيا لبشتي منه وهاو كارن بو كعيش خوشكي غورن بو نازاري خوشكم بو كزور زور هاو كارن بو لدواء وكا ل 2016 وجاني وساري جيرين بيكي ناوا لا يستاش اتوانم بصراحة بيلم بياوك لبشتي منه ويا قرفتكان قشتين كي تبردمي جن جن هبوا ماويك سال دو سال کاری ڕاگەیاندنی کردووە دوای وازی هێناوە ئەوش وەک یان جیانی هاوسەرگیری پێکهێناوە یاخود کۆمەڵی گرفتاتوەتە بەردەمی نەیتوانیوە بەردەوام بێت یاخود لە بواری مادیان نەیتوانیوە ئەوەی بۆ پڕبکاتەوە ڕووی کردووەتە کارێکی تر بەڵام گرنگ ئەوەیە ژن نەوەستێت لەو کارانەیە کە جوانە لەو کارەیە کە هەم توانی خزمەتی خۆی بکە هەمە توانی خزمەتی کۆمەڵگە بکە لە کاری ڕۆژنامەوانیا من پێم وایە ژن زیاتر توانە هەیە ئەگەر هاوکاری بکرێت بەڵام گرنگەوەیە ژن نەوەستێت ژن لە هەر کارێکا دەستی پێدا بەکرداری بتوانێت لە خۆیان بەرجەستە بکات کە ئەویش مرۆڤە ئەتوانێت وەک هەموو مرۆڤەکانی کە چی پیاو بێ چی ژن بێ ئەتوانێت کە هەستا ئەم کاری خۆی بکات دیارە لەپاڵ کاری ڕاگەیاندن لە بواری گەنجانە ساڵانێ کارم کردووە و کارەکەم لە بواری ژنانە بەردەوام کارەکەم لەگەڵ ئەوەیشە لە بواری خێرخوازیە ئەوە بە چەند ساڵێکە سوپاس بخوا لەو بوارێشە کارەکەم ئەویش ئامانجلەی زیاتر گەنجان لە هەنێک کاتە پێویستیان بە ئێمەیەکە بچین بە دەمیانەوە و هەندێ جار بە تایبەت ژن پێویستی پێمانەوە کو ڕاگەیان کار بچین بەدەمیەوە کە هەر لەو بوارێشە کارەکەم وە لەگەڵەوە لە کاری خێرخوازیە خێزانە هەژارەکان زۆر پێویستیان بە ئێمەیە کە بڕوێن بەدەمیانەوە ئەوەش لەوە ئەگەتوانم بڵێم لە سەدا پەنجای ژیانی خۆم لەگەڵ ئەوەی میدیاکارم لەوەی لە کاری ژنانەی شەکەم لەوەی کە لە ماڵە کە ئەرکوی خۆمان هەیە و لە ئەوەش کە خاوەنی هۆڵێکی لە جوانیشم لە سەدا پەنجایم داوەتە کاتەکانی خۆم داوەتە کاری خێرخوازی لەبەرەوە زۆربەی زۆری کۆمەڵگەی کوردی لە ئێستا بەداخەوە بەتابێت دەربەندی خانی ئەمە زۆر پێویستی بە ئێمەیە زۆر پێویستی بە هاوکاریە بۆیە زۆر ئاسوودەم لە کاری خێرخوازی ماتوانم بڵێم کارێکە ژیان بە من ئەبەخشێتەوە کاتی ڕوومبەرە و ڕووی خێزانێکی هەژار و بتوانم هاوکاریان بکەم.